هر لچند جاریش که باسم کردوه تا اصلا هم سنوره لچوارچوی دولتی عراقی فدرالا هر پیه و تری پارزگای سلیمانی اما دکاری کن لسنوری اما بریتین لوی که راهنانی کارمندکان من که پیوندیه با پروسی توماری الکترونی بایومتری انجام من داوه راهنانی کارمندکان من سبارد با دابش کردنی کارتی الکترونی دنگدران انجام من داوه لسر جم شار و شارچککان بنککانی نوکردنوی توماری دنگدران من کردو تو که تایبت باوی که حوالاتیان روانن لاتوان برون لیکا تا نایو خوان تومار بکن اوانی که توماری بایومتریان نکردوه لهمان که تا اوانی که توماری بایومتریان کردوه اتوان مرون کارتی الکترونی دنگدانی خوان ور بگرنو کم خوشا هنه امار با ایوی برایز بم ایما با پی توماری سرطایی دنگدران که اما دیاره ناوکی خوی بخوی تی توماری سرطاییه ملیون یکو سی سو هفتاونو هزارو هشتاو هشتاو حو دنگدر منه لمس نوره که ما فی دنگدانیان هی هر وها اوانی که تا اصلا توماری بایومتری دنگدانیان کردوا لسنوری پارزگای سلیمانی حزکم و تانی باسکم خوی بینه تولا شصو نو دو هزارو سطو حوت دنگدر که اکات رجی لسطا پنجا و پینج پوینت حوت دارم رجی دنگدری تایبتا دنگدری گشتیا هر وها آورکانا راگواز راوکانا بشیویش گشتیا حالشی زودرین که پیم خوش باسی کم اوه که تو ماری دنگدران که لحلب جاردنی پرلمان عراق بکاره هنره تو ماریشی پارادیشی زور باش رخرا و پاکو بیگرده جواز لو تو ماری که لپروسکانی پیشو لکردستان بکاره هنراون لبروی تو ماری دنگدرانی امجاره تو ماری که لرگی تو ماری بیومتری وکره و تا حولاتیان خویان سردانی بن ککانیان کردوا وینی موری الکترونی هر ده پنجان جیراوا وینی فوتوگرافی خوان جیراوا زانیار یک کسی کانیان خراوات ناو سیستم یکاوا و اما بو ببنشینه بو توماری دنگدران ولا روشی دنگدانا که دنگدر اروابو دنگدان امیر اک معنی که پیوتری امیری براودکاری پنجمار ام امیرا براودکاری من بو که درباری اوی که ام پنجمار الکترونی دنگدرکه لبردم تی مکانی کمیسون اخوی تومار کردوا همان دنگ دره یا خود نه وقت اما سلمانی سپاس خاتون سلمانیشی تواواتی یارمتی دانیشی تواواتی پاکو بگردی تو ماری دنگ دران اخملینه خالشی ترکه پیم خوش باسی بکم زور گرنگا دعوال همو هاولاتیان و حزب سیاسی کانکم که ببردوام رخنان هبو لسر تو ماری دنگ دران لهمو هاول جارنکانی کردستان و عراق باشترین رگا بو تو ماریشی پاکو بگرد که کمیسون هوری زور بیوینی داوا بریتیه لوی که حوالاتی هم برون بو بنککانی تو مار بشیوی الکترونی خودتان تو مار کرد بو ویتر به هیچ جورگ لطو ماری دنگ درانا بابت یک معنی بی که پیبلین ناوی دوباره یا خود ناوی مردی ام تو مارا الکترونی بایومتریا گرانتی پاکو بگردی تو ماری دنگ دران بشیوی شرک پککا پیم خوش زانیاری شکتان پیبلم اوی جوی که لم حل بجاردنیا اجمار کردنو جا کردنوی دنگکان گرانکاری ایشی گوری بسرا هاتوا به هیچ جورگ لبنککانی دنگدان وکو جارانی پیشو للان کارمندکانی کمیسونو اجمار کردنو جا کردنو رونادا بلکو او سنوقی که بکاره هن ری سنوقیش الکترونیا سرقپاخی سنوقی که بشیوی پروگرامین پروگرام کراوا که کاتی پروسی دنگدان تو آبید کارتکانی دنگدانی هنی ندروا و داخلی سنوقی که یکین خوی بشوی الکترونی اجمار کردن و جا کردن من بو انجام ده لکمتر لچند دقیقه و هر خوشی بس راوتو بس سیستم ایشی انترنت که انترنتی امولاتنی لرگی انترانت واتا لرگی گواسنوی مانگی دست کرد بیانات او زانیاریانی که پیوندی به انجامی بنکی دنگانکو هیا لماوی چند شرکه که گوازیتو بو سنتری سرشی بغا و لماوی چند کاجمیره که انجامی سرطایی همو حال بجاردنی عراق اخاطر رو که اما گرانکاریشی زور جوهریه لپروسی برای وبردنی هرب جاردن لعراق و اروها لحرمی کردستانیش خالشی ترپیم خوش اوی جوهی کبزامن و حزب سیاسی کان دی دو دواواده پیشکش کردنی لیستی پال و روانه با پرلمانی عراق بگمان دوی اواده دا صلاتی انجومنی کومیسون لبغا که واده که دریش بکاتو یا دریشی نکاتو بلام اوی تا استا
بریاری لێدراوە دەی دوو دواوادەی پێشکەشکردنی لیستی پاڵێوراوانە بۆ پەرلەمانی عێراق. بەڕێستان ئاگادارن کە پەرلەمانی عێراق هەموارکردنی یاسای هەڵبژاردنی کرد. یەشێک لەو هەموارکردنانە ئەوەیە کە ئەبێ پاڵێوراو بە لانی کەمەوە دەرچووی زانکۆ بێت، واتە لانی کەمی مەرجی بڕوانامە بۆ پاڵێوراوی پەرلەمانی عێراق هەڵگری بڕوانامەی بەکالۆرۆس، هەڵگری بڕوانامەی زانکۆ بێت، واتە خوار بڕوانامەی زانکۆ پەیمانگاکان و ئەوانەی بڕوانامەی ئامادەیی و قۆناغەکانی تریانەیە بە هیچ جۆرێک ڕێگە پێدراونین خۆیان کاندید بکەن. ئێمە داوا لە هەموو دەستگاکان ڕاگەیان و حزبە سیاسیەکانەکەین تکایە هانی هەوادارەکانتان بن، داوا لە هاوڵاتیانی بەڕێزەکەین تکایە بڕۆن خۆتان تۆمار بکەن ئەوانەی کە ماونەتەوە. لەمەش گرنگتر لەو ژمارەی کە باسم کرد زیاتر لە 600,000 کەس خۆی تۆمار کردووە، کارتە ئەلکترۆنیەکانیان گەڕاوەتەوە. داوا ئەکەین سەردانی بنکەکان بکەن چن کارتەکانیان وەربگرنەوە، چونکە لەم دەنگدانەیە ئەوەی کارتی ئەلکترۆنی دەنگدانی پێنەبێ بە هیچ جۆرێ لە ڕۆژی دەنگدانە مافی دەنگدانی نابێ. بۆیە ئەوانەی کە خۆیان تۆمار کردووە بۆ تۆماری بایۆمەتری و بۆی مافەکانیان زامن بێ، ئێمە بنکەکانمان کراوەتەوە، کارتەکان گەڕاوەتەوە. داوا لە هاوڵاتیانەکەین یەک، ئەوەی خۆی تۆمار کردووە بچێ کارت وەربگرێتەوە، دوو، ئەوەی خۆی تۆمار نەکردووە تکایە بڕۆن خۆتان تۆمار بکەن بۆ ئەوەی ناوتان لە تۆماری دەنگدەران کە وەکو باسم کرد تۆماریی بایۆمەتریە. خاڵێکی تر پێم خۆشە باسی کەم لەم هەڵبژاردنی عێراقا هاوڵاتیانی دەرەوەی عێراق، ڕەوەندی عێراقی بە کورد و عەرەب و هەموو نەتەوەکان، ئەوانەی کە هاوڵاتی عێراقین لە دەرەوەی عێراق ژین، لە وڵاتانی ئەوروپا، ئەمریکا، کەنەدا کۆمیسیۆن بنکە ئەکاتەوە و ئەتوانن لە ڕۆژی دەنگدانە لەوێوە دەنگ بدەن بۆ هەڵبژاردنی عێراق بۆ نوێنەرەکانی خۆیان بەپێی ئەو پارێزگایی کە لێوێ هاتوون. لە ئەڵمانیا دەنگەدا بە سلێمانی، لە ئەڵمانیا دەنگەدا بە بەسرە لە بەرەوەی خەڵکی بەسرە. بەڵام مەرجێکە ئەویش ئەوەیە ئەبێ ئەو بەڕێزانە لە ڕێگەی وێبسایتی کۆمیسیۆنی هەڵبژاردنەکانی عێراقەوە بە شێوەی ئەلکترۆنی خۆیان تۆمار بکەن بۆ ئەوەی تۆماریشی دەنگدەرانیان بۆ دروست بکرێ لە ڕۆژی دەنگدانە بتوانن دەنگ بدەن. بۆیە ڕەوەندی کورد لە دەرەوەی وڵات ئەگەر لە ئێستەیە ڕەوەندی عێراقی لە ئێستەیە ناوی خۆی لەو سیستەمە ئەلکترۆنی وێبسایتەکەی کۆمیسیۆن تۆمار نەکا، بیگومان لە ڕۆژی دەنگدانە مافی دەنگدانی نابێت. بۆیە پەیامم بۆ ئێوە ئەوەیە کە هانی دەنگدەرانی دەرەوەی وڵات بدەن، ئەوانیش خۆیان تۆمار بکەن. خاڵێکی تر کە هەر گۆڕاکاریشی گەورەیە پەیوەندی هەیە بە کارمەندی بنکەکانی دەنگدان، ئەوەی کە لەناو خەڵک ئاپێڕێن کارمەندی سەرسنووق. لە ئێستا بە شێوازی ئەلکترۆنی واتە هەموو قۆناغەکانی هەڵبژاردن وەکو ئۆبینێن پرۆسی ئەلکترۆنی داخل کراوە، ئەویش لە پێناوی پاک و بێگەردی و هەروەها لە پێناوی بەڕێکوپێچی بەڕێوەچوونی پرۆسی هەڵبژاردنەکان. ئەو هاوڵاتیانی تەمەنی 18 ساڵیان تێپەڕانووە، فەرمانبەری دەوڵەتن، ئەندامی سەندیکای پارێزەرانن، ئەندامی یەکێتی مافپەرۆرانن و هەروەها ئەمڕۆ گۆڕانکاریشی تریش کرا ڕۆژانی تر نەبوو. ئەوانەی دەرچووی زانکۆ پەیمانگاکانن بەڵام دانەمەزراون، ئەوانیش ئەتوانن لە ڕێگەی وێبسایتی کۆمیسیۆنەوە ناوی خۆیان تۆمار بکەن و لە داهاتووە تیر و پشکی ئەلکترۆنی بۆ ئەکرێ بۆ ئەوەی ببن بە کارمەندی سەرسنووق. واتە کۆمیسیۆن دەوری لە دانانی کارمەندی سەرسنووقانیە، بەڵکو بە شێوەی ئەلکترۆنیە. ئەمەش بۆ ئەوەیە کە کارمەندانی سەرسنووق و دانانیان بە شێوەیەکی دادپەروەرانە بێ و هیچ گومانێک لە لای لایەنە سیاسیەکان دروست نەکات دەربارەی ئەوەی فلان کارمەند لە بەرژەوەندی فلان لایەنی سیاسی دانراوە، بەڵکو کۆمیسیۆن داینانێت سیستەمەکە ئەلکترۆنیە، هەر کەسە خۆی ئەوەی مەرزە سەرەتایەکانی تیایە پێشکەشیەکە و دواتر لەبەر چاوی قوارە سیاسیەکان تیر و پشکی ئەلکترۆنی بۆ ئەکرێ و لەو تیر و پشکەیە ناوەکان ڕائەگەیەنرێ کە